ریال مدرید بەبێ خامس رۆدریگز و ئیدن هازارد و مارکو ئەسەنسیۆ هەروەها لوکاس ڤاسکێز دوایین ڕاهێنانەکانی بۆ یاری بەرامبەر دیپۆرتیڤۆ ئەلاڤێس ئەنجامدا. لۆس بلانکۆس دوای مسۆگەرکردنی بلیتەشی قۆناغی 16 چاوی لەوەیە ئەگەر بە شێوەیەکی کاتیش بێت پێشەنگی لا لیگا بە بەرسلۆنا چۆل بکات و سود لە ڕووبەڕووبوونەوەی ئەم هەفتەی ئەتلەتیکۆ مەدرید و بەرسلۆنا وەربگرێت. لە ڕاهێنانەکانی ڕۆژی هەنی زۆرترین چاو لەسەر ڤینیسیۆس جۆنیۆر بوون. ئەو یاریزانە بەرازیلیا چونکە بەم دوایانە لەلایەن زێدانەوە کەمترین دەرفەتی یاری پێدراوە. ئەمە ٢٦ یاریزانمان هەیە. ڕاستە ڤینیسیۆس زۆر یاری ناکات، بەڵام دەرفەتی خۆی وەردەگرێت. لەوانەیە لەم کاتانەدا دەرفەتی نەبێت، بەڵام کاتی خۆی هەر پێی دەدەین. کێشەی ڤینیسیۆس ئەوەیە ئەمە یاریزانی دیکەی وەکو هازارد و ڕۆدریگۆمان هەیە و ناچارم لە هەندێک یاری هەندێک یاریزان دوور بخەمەوە. ئەمەش ئەرچی منە و من بڕیار دەدەم بانگشتی چێ دەکەم. ریال مەدرید بە کۆکردنەوەی 28 خاڵ بە جیاوازی گۆل لە دواوای بەرسای پێشەنگ دێت کە لە دواین پازە ڕووبەڕووبوونەوەیاندا مێرەنجی تەنیا دوو یاری بە دیپۆرتیڤۆ ئەلاڤێس دۆڕاندووە. بەڵام دواین دۆڕانی ریال مەدرید وەرزی ڕابردوو بوو کاتێک بە گۆلێکی بێ بەرامبەر بە دیپۆرتیڤۆ ئەلاڤێسی میوانداریان دۆڕان. ئێمە دەزانین لە میارە ڕووبەڕووی چی تیمێک دەبینەوە. یارێکی سەخت و ئاڵۆس ئەنجام دەدەین. پێویستە لە خولەکی یەکەم یاریەکە ئامادە بین. من نازانم ئەنجامی یاریەکەی ئەتلەتیکۆ مەدرید و بارسلۆنا چی دەبێت، بەڵام سەیری یاریەکە دەکەم چونکە من یاری تۆپی پێم خۆش دەوێت. جارێ نازانم هازارد بۆ یاری کلاسیکۆ ئامادە دەبێت یان نا. گرنگەوێ لەسەر پرۆسەی چارەسەر وەرگرتنەکەی بەردەوام بێت. کەریم بنزیما لە دوایین چوار یاریدا حەوت گۆڵی بۆ ریال مەدرید کردووە و ئەم وەرزە بۆتە فریادەرسی مەدریدیەکان. هەروەها بەدە گۆڵ پێشەنگی گۆڵکارانی لا لیگای گرتووە، بۆیە هاندەرانی ریال مەدرید چاویان لە کەریمە بۆ ئەوەی بەبێ ئیدن هازارد ڕابەرایەتی یانەکەیان بکات و لەم یارەش بردنەوەیان بۆ بەدەست بهێنێت. ریال مەدرید چاوی لەوەیە ئەتلەتیکۆی هاوشاری سەرکەوتنەکانی بەرسلۆنە لە لا لیگا ڕابگرێت و هەروەها بەخۆشی لە شاری ڤیتۆریا بە سەرکەوتر بگەڕێتەوە مەدریدی پایتەخت. شکر محەممەد، کوردستان ٢٤، مەدرید.